سەرکردایەتی یەکگرتوو چاوەڕێوەف دەباڵایەکە لەگەڵ حکوومەت هەرێمی کوردستان لە کۆبوونەوەدا خۆی بڕیار بوو کاتژمێر چوار سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی دەست بە کۆبوونەوەی بکاتەوە وەف دەکەبێتەوە. بەڵام تاوەکو ئێستا نەهاتۆتەوە ئەندامانی سەرکردایەتی و مەکتەبی سیاسی چاوەڕوانی وەفدن. منمە بەسمە گفتوگۆی زیاتر لەگەڵ بەڕێز حاجی کاروان ئەندامی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی بکەم. کاک حاجی، هاتنەوەی ئەو وەفدا ینی کۆبوونەوەیان لەگەڵ حکوومەت گۆڕانکاری یاخود لە بڕیارەکان دەکرێت بکات. ئێمە پرسیاری خۆمان یا داواکاری خەڵکمان گەیاندۆتە حکوومەت. لە دانیشتنی یەکەمە داواکاریەکەمان بۆیان شەرا کرد ئەوەی لە حەدی ئیمکانە بکرێ. هەم خەڵکی هاوڵاتیش ئەزانی حکوومەت چی بۆکرێ، ئێمەش ئەزانی چی بۆکرێ. ئەوەی کە ئەکرێ داوامان کردووە بۆی ئێستا کە چاوەڕێی جوابی حکوومەتین. دانیشتنی دووەم قەرار بوو بکرێ، ئەو سەفەری حکوومەت هاتە پێشەوە، بۆیە ئێمە تاجیل کرا. ئێستا کە چاوەڕێی جوابی ئەوانین و تەسەوڕەکەین بەشک و جوابێکی وابێ، ئەگەر جوابەکە جێی ئەوە بودڵی خەڵکی خۆش بێ، مشکلەی مادی چارەسەر بێ، ئەوە ئەو کاتە ئێمەش وەکو سەرکردایەتی بڕیار لە دەستی خۆمانە چ بڕیارەکە دەین. بەڵام جوابەکە جوابێکی موقنیع نەبوو و مەسلحەتی خەڵکی تیانە بوو. ئەو کاتە بڕیاری خۆمانە وەڵام داواکاری خەڵکە، چاکردنی بژێوی خەڵک، موچە لە کاتی خۆیان بدرێ، نەهێشتنی ئەو گەندەڵیانەیە، قسەیەک لەسەر هەڵبژاردنی ئایندە بکرێت، کۆمەڵە داواکاریەکە ئەم عەلە لە قەلەوەی کە داوام کرد لایەنێکی مادیە کە زۆر بەسیتە حکوومەت جێبەجێکە، ئەو پاشەکەوتەی کە کراوە ئەوە بکرێ بە ڕینێکی چەکێکی بانق هەر بکرێتە چەکی، ئەوە بۆ ناکرێ. یان ئەگەر بکرێتە بەر قەرزی سلفەی عقا، سلفەی زەوات، سلفەی پێشمەرگە، ئەنواع سلفە هەیە، بکرێتە بەر پارەی کارەوە، بکرێتە بەر غەرامات، ئەوش بکرێ هەر باشە. لەبەرەوە ئەگەر شتێکی مادی دڵخۆشکاری بۆ هاوڵاتی تیان وچکە هیچ داواکاری خۆمانی تیان وەکو یەکگرتوو. مشکلەمان لەگەڵ حکوومەتانی وەکو یەکگرتوو وەکو حیزب، مشکلەی هاوڵاتی وێو خشتەکانی بۆ داوی بکرێ. ئەگەر بکرێ ئەوە باشە، نەشکرێ ئەو کاتە حکوومەت بەڵێنی بە وشاندە باڵای یەکگرتوودا بوو ئەو کات گۆڕانکاری ڕەنگە یەکگرتوو بمێنێتەوە. نامانەوە نەمانەوەمان زۆر گرفت نییە بەقەت ئەوەندەی کەمانەوە کێشەی هاوڵاتیان چارەسەر بێ. مانەوە قوتی میلەت دەوە زیاتر، یعنی نە پاشەکەوتی بۆکری بەناو پاشەکەوتەوە، نە بخورێ لەوە زیاتر. ئێمەمانەوێ سیستەمی ئەم وڵاتە چاک بێ، ئەمانی حکومڕانی ئەم وڵاتە ڕاست بێ، لەمە زیاتر نەخۆمان و نەخەڵکیش ئازێت بدەین بەڕاست. سەبارەت بە هەڵبژاردنەکان قسە لەسەرەوە دەکرێ مانگی چوار بکرێت. ئێوە بەرچاو ڕوونیتان، یانی ئەگەر بڵێنی ئەوەشتان پێ بدرێت بڵێن ڕوون لە مانگی چوار ئەکرێوار ئەو دوو مانگە شەمێننەوە. ئەمە مشکلەمان زۆر لە وەقت نییە بەقەت ئەوەندەی ئەمانەوەی ئەم حکوومەتە چنێ ئێوێ باری خواری هاوڵاتیان چارەسەرکە. حکوومەتێک هاوڵاتی تووشی برسێتی کردووە بە هەر ئەسبابێک بێ، قەیران بووە، شەڕی داعش بووە، فڵان بووە، ئێمە ئەڵێ نابە بگەشتەوە حەدا. ئەگەر حکوومەتێک نیەتی هەبێ نەک بە دوو مانگ بۆ مانگێکیش ئەتوانێت چارەسەری کە عەلە لە قلە سەتا پەنجی پەنجای ئەو داواکاریە ناتوانێت بکە. مەسەر بۆ نمونە ئەگەر تۆ مانگی چواریش انتخابات بکرێ، خۆی حکوومەت ئێستا ئەتوانێت بە بڕیارێک پاشەکەوتی موچە بکا بە ئەو وەسڵی کە لە بانقێ مەسەر بکا بە چەکێ، ئەوە چ عیلاقی بۆ نییە. بەڵام ئەم مەسەری هەڵبژاردنش خۆی بۆ خۆی تاثیرەکە لە مەسەری دانستان و بابەتە مانگی چوار بکرێ، فەرقی هەیە لەگەڵ ئەوەی مانگی یانزە بکرێ. بۆی ئەو بەرچاوڕوونیشمان هەبێ باشتر. فەرقەکە وازحە. مەسەن تۆ ئەگەر مانگی یانزە هەبێ، ئەم حکوومەت مەجارێکی هەیە بۆ چارەسەرکردن. بەڵام تۆ ئەگەر تۆ لە مانگی سێ دەست بە دیعای هەڵبژاردن کەی، دوو مانگە لەسەر هێمێنی، ئێمەش زانین بە دوو مانگ بازیشت هەیە ناکرێ. ئەوە ئەبێ ڕەچاوی ئەو بابەتە بکرێ. لەبەرەوە ئێستاکە خراپ لە هەچەند ڕژاندنەکە شتێکی جەوهەری نیە، یعنی خراپێکی جەوهەریمان نییە. بەڵام ئەوەی کە ئەیبینین، یعنی ئیرادەیەک نیە بۆ چارەسەرکردن سەراحەتەن. و ئەمە ئێستاکە حکوومەت لە حاڵەتێکی زۆر خراپایە و باری هاوڵاتیان زۆر خراپایە. بۆیە بەڕاستی پێویستی بە قەرارێکی پڕ لە جورئەتە. شەرم نەکەین لە یەک ئەم داواکارێنەی هاوڵاتیانمان گەیاندۆتە حکوومەت. بڵێ ئەتوانین بیکەین، ئەگەر وتیان ئەتوانین هاوڵاتیان ئێمە لەگەڵ حکوومەت شەریک. نا، نەمە شەریک نین لەگەڵ حکوومەت، ئێمە لەناو حکوومڕانیان شەرین وەکو حکوومڕانی. ئێمە لە دوو وەزارەتا شەریکین. حکوومڕانی دەسەڵاتە، دەسەڵات پارەیە، دەسەڵات چەکە، دەسەڵات سەرکردایەتی حکوومەتە کە پێکاتوە لە سەروەوەزیران، جێگری سەروەوەزیران قەرارە لای ئەوانە. من لە وەزیرەکەی خۆمان، لە وەزارەتەکەی خۆمان بەستەباڵام، بەڵام لە ئەوە شتێکی ترە. بەڵام بە ئام سیستەمەکە وای دەهاتوە، یعنی خەڵک پێویستی بە چارەسەرکردنی قەیرانی داراییە. ئێمە ئەڵین خۆمان ئێستا وەکو یەکگرتوو قەناعەتمان وایە، من وەکو خۆم قەناعەتمانە کە ئەم حکوومەتە ئەتوانێت چارەسەریکە. بەڵام بەم پرۆژەی کە ئێمە وەکو فراکسیۆنی یەکگرتوو دامان پێی، هیچ حیسابێکیان بۆ نەکردووە. ئەگەر ئەو پرۆژیە جێبەجێ بکرێ، هاوڵاتیان لە کاتی خۆیە موچە وەرەگرێ. مەسەل یەک لەو داواکاری کە کردوومانە هاوڵاتی لە کاتی خۆی موچە وەرەگرێ، کە ئەمە داواکارێکی زۆر بیدایە کە تۆ کردوودە بە چارەگە موچە، ئەوش لە کاتی خۆیان نەدرێ. بەڕاستی ئەوە قورس یەکگرتوو لەگەڵ ئەوەیە لە مانگی چوار هەڵبژاردن بکرێ، یاخود لە دوای کۆتایاتنی ئەو مودە درێژکراوەی پەرلەمان. ئەمە پەرلەمان بڕیارێکی داوە دوو خولی خۆی درێژکاتەوە. ئەگەر هەموو لایەنە سیاسیەکان
یا زۆربەی علەقە لەگەڵ ئەوە یابوون مانگی چوارەوە هیچ کارمان نیە. بەنسبەتی ئەوەکو یەکگر هیچ گرفتمانی لە کاتی هەڵبژاردنەکەیە. بەڵام ئەسڵ وایە یعنی بەڕاستی ناکرێت پەرلەمان ببێتە لاستیقی بیجامە بەدەست ئەم حیزبەوە حیزب درێژی کیتو کوردی کیتو تو درێژ مان کردو بۆ مانگی یانزە ئیسە هیچ مبەڕینی بگەینەوە مانگی چوار جارێکی تر چ پێویستەکە ئەگەر پێویستیشی کرد طبیعیە چون کارمان تێنە زۆرینەی ئەندەمانی سەرکردایەتی لەگەڵ چینە مانەوەیان نیە والله دیار نیە مچکو بەستێ چاوری جوابی حکومەتی مزاین حکومەت ئەم داواکاری خەڵک جێبەجێ ئەکات ئەو کاتە قساکەی تروسکە ئەگەر ئەو وەفدە باڵای ئێستا چاوەڕێیەکەن لە حکومەت گەڕاوە ئەگەر حکومەت بەڵێنی پێدا بوون لەوەی کە وەکو حاجی باسی کرد ئەو پرۆژەی یەکگرتو ئیسلامی یەکێکیان جێبەجێ بکە خاڵەکانەوە ڕەنگە یەکگرتو ئیسلامی کوردستان هەر لە پاڵ حکومەت بمێنێتەوە گەر نا ئەوانش ئەمڕۆ ماڵاوایی لە حکومەتی هەرێمی کوردستان دەکەن ساڕانی زانیاری زیاتر دەکەین گۆران شاخەوان سپاسکە لەگەڵم بووی